بینەرانی بەڕێز و کاتتان باش. لە دووی مانگی 10، واتە مانگی ئۆکتۆبر، سەرۆککۆماری فەڕەنسا مەکرۆن وتارێکی پێشکەش کرد. لە وتارەکەیدا باسی ڕێزدانان بۆ ئازادی ئاینی وەکو بنەماکانی و پرەنسیبەکانی فەڕەنسا باس کرد. لە بەشێک لە وتەکانیدا کوتی. ئیسلام ئایینێکە ئەمڕۆ لە سەرانسەری جیهاندا لە قەیراندایە و ئەوە تەنیا لە وڵاتی خۆماندا نایبینین. عەلمانیەت کێشە نییە، عەلمانیەت ئازادی باوەڕ یان بێباوەڕییە. هەروەها ئازادی مرۆڤە بۆ باوەڕداری بە دابینکردنی سیستمی گشتی. عەلمانیەت ڕاگری فەڕەنسای یەکگرتووە. هەر لە ماوەی ئەو مانگەدا دوای وتەکانی سەرۆک کۆماری فەڕەنسا تا ئێستا دوو کردەوەی تێرۆریستی ڕوویداوە کە یەکێکیان مامۆستایەکی مێژوو لە قوتابخانەدا کوژرا و ئەوی دیشان هێرشێک کراوە بۆ سەر شاری نیس، بۆ سەر کلیسایەک. سەبارەت بەم ڕووداوانە و ئەوەی کە ئێستا لە فەرەنسا چۆن دەگوزرێ و لە ڕادەی جیهانیدا بە تایبەتی موسڵمانان چۆن کاردانەوە بەرامبەر بەو ڕووداوانە نیشان دەدەن، لەگەڵ توێژەری سیاسی عەبدوڵڵا حیجاب لە نۆروێژ و ڕۆژنامەنووس جەماڵ نەجاری لە فەرەنسا قسە دەکەین. سپاسی ئامادەبوونی هەردوو لاتان دەکەم. کاک جەماڵ، مادام تۆ لە فەرەنسای با لەلای ئێوە ڕا دەست پێ بکەم. ئایا بە ڕوانگەی ئێوە لە وتەکانی سەرۆککۆماری فەرەنسا کە 2ی ئۆکتۆبر پێشکێشی کردن، تۆ هیچ دەستەواژەیەک یا ئاخاوتنێک دەبینی کە ببێتە هۆی ئەوەی کە موسڵمانان پێی نیگەران بن یا جۆرێک قسەی کردبێ کە بێڕزی کردبێ بە ئاینی ئیسلام؟ سڵاو ڕێزم هەیە لە خزمەت بینەران و جۆگرانی دەنگی ئەمریکا و هەروەها لە سڵاو ڕێزم هەیە لە خزمەت میوانی بەڕێزی بەرنامە ڕێزدار کاک عەبدوڵڵا حیجاب. ئەوەی کە ئێمە بینیمان لە ماوەی ڕابردوو لە فەرەنسا ڕوویدا، سەر لە نوێ دووبارە بوونەوەی کردەوە تیرۆریستییەکان بوو لە دژی شارستانییەت و مێژووی پڕ لە شکۆداری وڵاتی فەرەنسا. لە ڕووداوێکی زۆر زۆر ناخۆش تێرۆریستێک مامۆستایەکی مێژووی کوشت و لە هەمان کاتدا سەری مامۆستاکەشی بڕی کە ئەمە کاردانەوەی زۆر توندی لێکەوتەوە. کاردانەوەکان بە جۆرێک بوون کە هەموو بەرپرسانی دەوڵەتی فەرانسە لە سەرووی هەموویانەوە سەرۆک کۆماری فەرانسە نەیتوانی لە ئاست ئەم کردەوە تیرۆریستییەدا بێدەنگ بێت و لە ڕۆژی ڕێزگرتن و ڕێزلێنان لە ساموئێل پەتی ئەو مامۆستایەی کە گیانی خۆی لە ڕێی ئازادی ڕادەربڕیندا بەخشی کۆمەڵێک وتەی پێشکێش کرد کە پێداگری بوو لەسەر ئەوەی کە دەوڵەتی فەرانسە، وڵاتی فەرەنسا وڵاتێکی کۆمارییە، سیستمی کۆماری سیستێمێکە کە هەڵبژێردراوی خەڵکی فەرەنسەیە و دەبێ ئازادی ڕادەربڕین لەم وڵاتە بەردەوام بێت و ئازادی ڕاگەیاندن بە هەمان شێوە دەبێ بەردەوام بێ و دەوڵەتی فەرەنسا ناتوانێ لە دژی ئەم کردەوە تێرۆریستیانەدا هەوڵی داخرانی ناوەندە ڕاگەیاندنەکان بدات. لە ڕووداوەکانی 2016 تێرۆریستان بەو کردەوانەی کە لە دەوڵەتی لە خاکی فەرەنسا ئەنجامیان دا، هەڕەشەی ئەوەیان کرد کە دەبێ دەرگای ئەم ناوەندە کولتووریانە و ئەم ڕۆژنامانە و ئەم میدیایانەی کە هەوڵی ڕەخنە و کاری کالیکاتۆری ئەوانە دەکەن دابخرێت. بەڵام دەوڵەتی فەرەنسا نەک ئەم شوێنانی دانەخست، بەڵکو یارمەتیدەرێکی زۆر باش بوو بۆ ڕووناکبیران، ڕۆشنبیران و کۆی کۆمەڵگەی فەرەنسی توانی پشتیوانییەکی بەهێز لە هەفتەنامەی شارلی ئێبدۆ بکات و ئەوان بتوانن درێژەپێدەری کارەکان بن. وڵاتی فەرەنسا وڵاتێکی کۆمارییە، سیستمی ئەم وڵاتە سیستمێکی کۆمارییە، لەسەر بنەمای دێموکراسی دامەزراوە. سەرۆککۆمار پێداگرە لەسەر ئەوەی کە خەڵکی فەرەنسا چیان دەوێت، ناتوانێ ئەوان دەوڵەتی فەرەنسە و خەڵکی فەرەنسە ناتوانن مل بۆ خواست و داوای تێرۆریستان کەچ بکەن کە نەبوونی ئازادی و ڕادەربڕین و نەبوونی ئازادی نەبوونی میدیایەکی ئازادە لەم وڵاتدا. ئەوەی کە ئێمانوێل مەکرۆن وەکو سەرۆککۆماری فەرەنسە لە وتەکانیدا پێشکێشی کرد سیاسەتی ڕوون و شەفافی دەوڵەتی فەرەنسەیە بە نیسبەت بەردەوام بوون بۆ بابەتی ئازادی ڕادەربڕین و بۆ بابەتی میدیای ئازاد. هیچ شتێکی وای تێدا نەبوو کە بێڕێزی بە موسوڵمانان بکردرێ و لە هەمان کاتدا ئەوەی کە لە هەفتەنامەی شارلی ئێبدۆ و لە میدیاکانی دیکەی فەرانسەش بڵاو کرانەوە بە هیچ شێوەیەک بێڕێزی بە ئایینی ئیسلام نەبوو، بەڵکو شێوازێکە لە ڕەخنەگرتن و ئەم شێوازە ڕەخنەگرتنە لە هەموو دنیا باوە. کاک عەبدوڵا بەڕێزتان ڕاتان چۆنە لە ماوەی مانگێکدا دوو کردەوەی تێرۆریستی بە تایبەت کە یەکیان بە ڕوونی با بڵێین پەنابەر بۆ هاتۆتە فەڕەنسا ئێوەش کە وەکو پەنابەر لە وڵاتانی دەرەوە دەژین لە ئەوروپایە ئەو مەسلەیە چۆن دەبینن گرفتەکە لە کوێدایەوە؟ ڕێز و حرمەت بۆ ئێوە و بۆ بینەرانی بەڕێز و بۆ میوانی بەرنامە هاوڕێی بەڕێزم کاک جەماڵ. لە ڕاستیدا ئەوەی کە لە فەرانسە ڕوویداوە یەکەم جار نییە و زنجیرەیەکە کە پێشتر دەستی پێ کردبوو. ئەوەی کە کێ ئەو کارە دەکە یا ئەو کەسانەی کە ئەو کارە دەکەن زیاتر ئەو کەسانەن کە پەناخوازن یا ئەوەی کە بڵێن بە شێوەی کاتی لە وڵاتە دەژین لە جەوهری مەسەلەکە ناگۆڕێ. جەوهری مەسەلەکە ئەوەیە کە کۆمەڵێک کە لە باری بڵێن فکریەوە مێشکیان شۆردراوەتەوە لەلایەن کۆمەڵێکی کۆنەپەرستەوە هەوڵ دەدەن کە ئەو کۆمەڵگایە نائارام بکەن، هەوڵ دەدەن کە بە شێوەیەک خۆیان بنوێنن، ئەو خۆنواندنەش لە ڕێگای کردەوەی توندوتیژ یا کردەوەی بڵێن جەنایەتکارانەوەیە. فەڕەنسا مێژوویەکی دوورودرێژ هەیە لە تەعامول لەگەڵ کۆمەڵگای ئیسلامی، لە تەعامول لەگەڵ فرارەنگی، هەرچەند فەڕەنسا وڵاتێکی یونیتەرە، وڵاتێکە کە لەسەر بنەمای دێموکراسیەک دامەزراوە کە ئەو دێموکراسیە ملت و خاک پێکەوە تەماشا دەکەن، نەک لەباری ئەتنیکیەوە، بەڵکو لەباری بڵێن ئەو پەروەردەیەی کراوە، ئەو بڵێن شتە هاوبەشانەی کە لە کۆمەڵگادا هەن لەسەر لایەنی هاوبەش ملەتی دروست کردووە و بەو شێوەیە ملەتێکی یەکانە دروست کردووە، بە قەولی خۆ ملەتێکی unitary دروست کردووە. بەڵام لە هەمان کاتیشدا ئەزمونێکی دوور و درێژی هەیە لە پەیوەندی لەگەڵ هەموو کولتورەکان، هەموو ئاینەکان و بە تایبەت ئاینی ئیسلام و فەرهەنگی ئیسلامی، لەبەرئەوەی کە لە ساڵانی بەر لە شەڕی جیهانی یەکەمدا پەیوەندی بووە، لە ساڵانی بەر لە شەڕی یەکەمی جیهانیدا لە وڵاتانی ئیسلامیدا بنکەی بووە، پێگەی بووە، دەوری کۆلۆنیالی بووە. دوای ئەوەی کە شەڕی یەکەمی جیهانی کرا هەر بەو شێوەیە بەردەوام بووە، لە سووریا، لە لوبنان قەیوم بووە، لە وڵاتانی دیکە. مەبەستی من ئەوەیە کە بڵێن لە باری کولتووریەوە فەڕەنسا کولتوورێکی کراوەی هەیە، هەرچەند بنەمای دەوڵەت دەوڵەتێکی سکولارە لەسەر بنەمای بەرابەری، یەکسانی و ئازادی و بڵێن هاوبەندی یا بڵێن solidarité دروست بووە، لە هەمان کاتیشدا دەرک دەکا کە کۆمەڵگەکان کە لەسەر بنەمای ئایینی بەڕێوە دەچن بە شێوەیەک تەعامولیان لەگەڵ بکە، بەرخوردیان لەگەڵ بکە. بۆ فەڕەنسەویەکان و بە تایبەت لە باری دەوڵەتەوە بەگشتی بۆ بڵێ فەرهەنگی غەربی ئەوەی کە سێکولارن فەرقێک بینی ئایینی مەسیحی و ئایینی ئیسلام و ئایینی یەهودیەت و بەڵێن باقی ئایینەکان ئەو کەسانەی کە ئایینیشیان نییە فەرقێک لە بینی ئەواندا نییە، لەبەرئەوەش ڕەفتاری کۆمەڵگە و ڕەفتاری دەوڵەت لەگەڵ ئەوانە بەک یەکە. ئەوەی کە ئێستا کەسانێک دێن و لەو بڵێن ئێعتمادەی کە دەوڵەت بە کۆمەڵگە هەیە، ئێعتمادەی کە دەوڵەت بە تاکەکان هەیە، کەڵکی خراپ بەردەگرن و ئەوە بەکار دێنن بۆ ئەوەی کە زەربەیەک لە کۆمەڵگا بدەن، زەربەیەک بڵێن لەو بەشەی کۆمەڵگا بدەن کە بە شتی نییە، پاراستنی نییە، دفاعی نییە، بێ دفاعە. ئەوە زیاتر دەگەڕێتەوە سەر ئەو ئیدۆلۆژیەی کە ئەوانە هان دەدا ئەو کارە بکەن، ئەو ئیدۆلۆژیەی کە لە پشت ئەو مەسەلە ڕاوەستاوە. لەبەر ئەوەش من پێم وانییە کە مەسەلەکە بە بڵێن حەرەکەتی پەنابەرێکەوە گرێدراوە یا بە موقعیەتی پەنابەرێکەوە گرێدراوە، بەو ئیدۆلۆژیەوە گرێدراوە کە هەمومان دەیناسین و دەزانین کە لەو ئیدۆلۆژیەدا بێجگە لە خۆیی کەسی تر مافی ژیانی ئاسوودەی نییە و هەدەفی ئەوانیش ئەوەیە کە کۆمەڵگا نائارام بکەن، ئاسوودەیی و ئارامی لە کۆمەڵگا بڕەوێننەوە و لەو چوارچێوەیەدا ئەو کردەوە تەرۆریستیانە ئەنجام دەدەن. کاک جەماڵ لە بەشێک لە وتەکانیدا سەرۆککۆماری فەڕانسە مەکرون دەڵێ عیلمانی ئازادی مرۆڤە و عیلمانی ڕاگری فەڕانسەیە. پشتیوانی فەڕەنسەیە. باشە وەک کاک عەبدوڵا ئاماژەی پێکرد ئەمە لەلایەن کەسێکەوە سەرچاوە ناگرێت بە تایبەت بڵێن کەسێک بە تایبەت خۆی کردبێ. ئایا لەو ماوەیدا کە لە فەڕەنسای ئەو مەسەلەیە بۆچی چارەسەر نەبوو؟ یانی گرفتەکە لە بەرخوردی حکوومەتدا لەگەڵ ئەو کەسانی کە ئەو جۆرە توندوتیژی دەکەن یان ئەمانەی لایەنەکانی دیکە دەست لە بیر و باوەڕی خۆیان هەڵناگرن؟ کاک عەبدوڵا ئاماژەی بە کۆمەڵێک شت کرد لە وڵاتی فەرەنسا، زۆر بە دروستی و بە جوانی ئاماژەی پێکردن کە وڵاتی فەرەنسا وڵاتێکی کراوەیە لە هەموو ڕوویەکەوە، سیستمی دێموکراسی لەم وڵاتە بە شێوازی زۆر بەرین جێی خۆی کردووەتەوە و موسڵمان و مەسیحی و یەهودی و دینەکانی دیکە توانیویانە ژیانێک لە ژیانێکی ئارام و هێمندا لە تەنیشت یەکتریدا بژین، بەڵام ئەو بەرلێککەوتەیەی کە لە نێوان ئیسلامییەکان و. با بڵێین لە ساڵانی ڕابردوودا دەگەڵ مەسیحەکانی لێکەوتووەتەوە، جۆرێک دەتوانێ ڕەخنە گر بێ لە دەوڵەتی فەڕانسە کە لە ماوەی ساڵانی ڕابردوودا بە جۆرێک ڕێژەی ئەو پەنابەرانەی کە لە وڵاتانی ئیسلامی لە دەوڵەتی لە وڵاتی فەرانسە وەرگیراون لە ڕادەبەدەر زۆر بووە و ئەگەر ئاوڕێک بدەینەوە کە لە وڵاتی فەرانسە پەنابەرانەی کە لە وڵاتانی باکووری ئەفریقا و ڕۆژهەڵاتی ناوەڕاست وەرگیراون ڕێژەیەکی یەکجار زۆر ڕوویان لە فەرانسە کردووە. ئەو بەشان ئەو کەسانەش کە کاری تێرۆریستی لە وڵاتی فەرانسە ئەنجام دەدەن دوو بەشن، ئەو تێرۆریستانەی کە لە وڵاتانی خۆیان ڕاهاتوون، بۆ نموونە ئەم کەسە چێچێنییەی کە هاتبوو تەمەنی گەنج بوو و ماوەی شەش مانگێک بوو کە لە وڵاتی فەرانسە وەکوو پەنابەر وەرگیرابوو. بەشی دووەمی ئەم تێرۆریستانە کەسانێکن کە لە وڵاتی فەرانسە لە دایک بوون، چونکە ئێوە ئەگەر چاو لێ بکەن لە ڕووداوەکانی 2016 بەشی زۆری ئەم تێرۆریستانە ئەو کەسانە بوون کە لە بنەماڵەی مسوڵمانەکانی فەرانسە لێرە لە خاکی فەرانسە لە دایک بوون. دەوڵەتی فەرانسە ئەگەر بتوانێت لەگەڵ چینی یەکەمیش ئەم پەنابەرانەی کە ڕوویان لە وڵاتی فەرانسە کردووە پێشیان پێ بگرێت و ڕێگەیان پێ نەدات و بتوانێت لەم وڵاتەوە دەریان بنێ ناتوانێت پێش بە بەو بەشەی دووەم بگرێ. بۆیە پێویستە سەر لە نوێ کاری دی جیاوازتر لە ڕووی ئەمنیەتیەوە بۆ بکردرێ، چونکە کۆمەڵگەی ئیسلامی کۆمەڵگەیەکی بەرینە لە وڵاتی فەرەنسا، لە هەموو ڕوویەکەوە خاوەنی ئازادین، لە هەموو شارەکان خاوەنی مزگەوت و بنکەن، بەڵام وابزانم ئێستێ دەوڵەتی فەرەنسا دەیەوێت بەخۆداچوونێک بەخۆیدا بکات، چونکە لە هەواڵەکاندا ڕاگەیەندراوە کە پتر لە 200 ئەو جۆرەی کە ئاماژەی پێکراوە لە میدیاکانی فەرەنسا 212 بنکەی ئیسلامی مەزهەبی بە مزگەوتەکانیش داخراون، زۆر لەو بنکانە سەر بە وڵاتانی جۆراوجۆر یەک لەوان ئێران، تورکیەن. ناوەندی بە ناوی خێرخوازی کراوەتەوە لە وڵاتی فەرەنسا کە وەکو بنکەی تێرۆریستی بەکارهێنراوە و ئەمانە لەلایەن هێزە ئەمنییەکان و لەلایەن پۆلیسەوە ڕاستەوخۆ دەستی لەسەردانراوە کە دەبێ ئەم بەشانە دابخرێن. بۆیە من باوەڕم وایە بە داخرانی ئەم شوێناش دیسانەکانی ڕەنگە تیرۆر کەم ڕەنگتر بکرێتەوە و کردەوەکانیان کەمتر بێتەوە، بەڵام دیسان دەبێت دەوڵەتی فەڕانسە لە هەموو ڕوویەکەوە لە شێوازی وەرگرتنی پەنابەران و لە شێوازی چۆنێتی هەڵسوکەوتن دەگەڵ کۆمەڵگەی ئیسلامی جۆرێکی دیکە هەڵسوکەوت بکات. کاک عەوڵا خۆشتان دەزان کە لە ڕووی مێژوویەوە فەڕەنسا گرفتی لەگەڵ کلیسا هەبوو، یعنی کێشمەکێشە بۆ کە دین لە دەوڵەت جیا بکرێتەوە. چەندە لەگەڵ قسەکانی کاک جەماڵی هاوڕای کە پێداهاتنەوەیەک یا پێداچوونەوەیەک ڕێکاری نوێ بگرێتە بەر، تۆ پێت وایە گرفتەکە ئەگەر مێژوویشە ئایا فەرەنسا کارێکی کردووە کە نەیتوانیوە باش لەگەڵ ئەو پەنابەرانەی کە ئەو جۆرە بیروباوەڕیان هەیە بەرخورد بکات؟ کاک سەلا، ئەوە کێشەی فەرەنسا نییە بە تەنیا، ئەوە کێشەی پەنابەری نییە بە تەنیا، ئەوە کێشەی ئیدۆلۆژیەکی نوێیە کە جیهان لە بڵێن زاویەیەکی بەرتەسکەوە تەماشا دەکە. ئەوە هیچ پەیوەندی بەو ڕابردووە نییە کە فەرەنسا لەگەڵ کۆمەڵگای ئیسلامی بووە، هیچ پەیوەندی بەوە نییە کە ڕەنگە هەندێک سیاسەتوان لە کۆمەڵگای ئیسلامیدا ئێستا بە شێوەیەک بەو ئەلقەیەکەوە گرێ بدەن کە ڕیشەیەک لە ڕابردوودا بێ، بەڵام وڵاتێک کە کەمتر زەربەی لە ئیسلام و لە ئیسلامییەکان داوە، وڵاتێک کەمتر زەربەی لە پەنابەران داوە فەرەنسا بووە لە مێژووی هاوچەرخدا، مێژووی نوێدا. لە ڕابردوودا ئەوەی کە لە ڕابردوودا قەوماوە، ئەوەی کە لە شەڕی سەلیبی و بەر لەو دوای ئەوەش قەوماوە، ئەوە مەوزوعێکی دیکەیە، ئەوە بەشێکی مێژووە کە هەموو لایەک، ئیسلامییەکان، مەسیحییەکان، بڵێن ئایینەکانی تر، هەر کەسەی ڕابردووی خۆی هەیە و ڕابردووی هیچیان پاک نییە، ڕابردووی هیچیان ڕابردوویەکی بڵێن بێ کێشە بێ گرفت نییە، هەموویان لە ڕابردوودا کارهەیەکیان کردووە کە ئەگەر بە پیوانەکانی ئەوڕۆ هەڵیسەنگێنین هیچیان لە ئەزموون دەرناچن، هەموویان کێشەی خۆیان بووە. بەڵام لە مێژووی هاوچەرخدا سەردەمی کۆلۆنیالیزم بەرچاو نەگرین، سەردەمی کۆلۆنیالیزم ئەو وڵاتانەی کە دەستەڵاتیان بوو، ئەمکانیان بوو، هەر وڵاتەی بەشێکی بڵێن سەرزەوی وڵاتانی دیکەی دەیخستە ژێر کەیفی خۆی و بەو شێوەیە سیاسەتیان دەکرد. بەڵام کە ئەو سەردەمە بەسەر چوو لە سەردەمی نوێدا، لانی کەم لە سەدەی 20 و ئێستاش کە لە سەرەتای سەدەی نوێدان و ئەوەی ئێستاش گرنگە تەماشا دەکەین، فەرەنسا هەمێشە نزیک بوونێک یا شێوەیەکی پەیوەندی بووە لەگەڵ وڵاتانی ئیسلامی و لەگەڵ وڵاتانی تر کە هەوڵی داوە یارمەتی بکە بە. ئەو ڕەوتەی کە لەگەڵ خۆی بەرابەری بێنێ، ئەو ڕەوتەی کە لەگەڵ خۆی دێموکراسی بێنێ، ئەو ڕەوتەی کە لەگەڵ خۆی بە شێوەیەک لە یەکتر تێگەیشتن و تەحەمول بێنێ. لەبەر ئەوەش مەسەلە مەسەلەی ڕەفتاری فەرانسە لەگەڵ پەنابەر نییە، مەسەلە مەسەلەی ڕەفتاری فەرانسە لەگەڵ کۆمەڵگای مەزهەبی نییە، مەسەلە ڕایەلکەیەکی جیهانییە کە لە دەرەوەی سنووری فەرانسەوە هەدایەت دەکرێ و لە چوارچێوەی سیاسەتی فەرانسەشدا تەنیا چارەسەر ناکرێ. یعنی فەرانسە بە هەر شێوەیەک هەڵسوکەوت بکە ناتوانێت ئەو مەسلەی بە تەنیا چارەسەر بکە. ئەو مەسلە ئێستا بۆتە بەڵەیەکی جیهانی، بە شێوەیەک بۆتە پەتایەکی نوێ کە جیهانی داگیر کردووە. ئەو پەتایە پەیوەندی بە سیاسەتی فەرانسەوە نییە. ئەگەر لە بیرمان بێ فەرانسە لەو وڵاتانەی کە پەیوەندی خۆشی لەگەڵ هەیە لە مەراکش، لە لوبناان تەماشا دەکەین فەرانسە دەوری چێکەری هەیە، دەورێکی هەیە کە هەوڵ دەدە مشکلاتی ئەو وڵاتانە چارەسەر بکرێن، یارمەتی دەکە بە کۆمەڵگای ئیسلامی سوننە، بە کۆمەڵگای ئیسلامی شیعە و لەگەڵ وڵاتانی تری ئیسلامیش، تەنیا لەگەڵ بڵێن دەسەڵاتداران و دەوڵەتەکان نە، لەگەڵ خودی کۆمەڵگای سڤیلی ئەو وڵاتانەش پەیوەندیەکی زۆر باشی هەیە، بە تایبەت لەگەڵ کورد و لەگەڵ کوردستان. فەڕانسە دەورێکی هەیە کە هیچ کەس لە مێژووی کورددا دەوری ئەوەندە چێکەر و ئەرێنی نەبووە کە فەڕانسە بوویەتی لە پشتیوانی کردنی بزوتنەوەی کوردیدا، لە پشتیوانی کردنی بڵێن کۆمەڵگای سیویلی کوردستاندا. کە وابوو مەسەلەکە ناگەڕێتەوە سەر ئەوەی کە فەڕانسە سیاسەتێکی هەڵەی بووە لە پەیوەندی لە گەڵ بادکردنی پەنابەر یا لە پەیوەندی لەگەڵ کۆمەڵگاکانی دینی، کۆمەڵگاکانی ئیسلامیدا. مەسەلە لەوە زۆر زۆر سنووردارتر و بەرفراوانترە. کاک هەوڵ ئاماژەت بە ئەوە کرد کە ئەو مەسەلەی لە دەرەوەی سنوورەکانی فەڕانسەیە. ماوەیەک لەوە پێش ئەردۆغان سەرۆککۆماری تورکیا لە بەرامبەر وتەکانی سەرۆکی فەڕەنسەدا کاردانەوەی نیشاندا. گوێ لە بەشێک لە وتەکانی ڕادەگرین تا درێژە بە بابەتەکە دەدەین. İslam ve Türkiye düşmanlarının. باوەڕم وایە کە دوژمنانی تورکیا و ئیسلام لە ژێر ناوی ئازادیدا چوونەتە نێو زەلکاوی دوژمنایەتیەوە. ئەوە ئاماژەیەکە کە ئەوروپا گەڕاوەتەوە بۆ سەردەمی زۆرداری و ستەمکاری. کاک جەماڵ، ئەردۆغان ئەو مەسەلەیە وا باس دەکا کە بیگەڕێنێتەوە سەردەمی شەڕی سەلیبی یا شەڕی مەسیحییەکان و موسوڵمانەکان. لە نێوخۆی فەڕانسەدا چۆن چاو لەو مەسەلەیە، خەڵک چۆنی چاو لێ دەکات؟ چاو لێکەن لە درێژەی قسەکانی کاک عەبدوڵڵا دا من ئاماژە بە شتێک دەکەم چونکە ئەم ڕووداوە نوێیانەی کە تازەگەی لە فەرانسە هاتووەتە ئاراوە لە ڕاستیدا دوای کوشتنی مامۆستایەکی مێژوو هاتە ئاراوە. ئەم مامۆستای مێژوو دەیەویست باسی بابەتی ئازادی ڕادەربڕین لە فەرانسە بکا. داوای لە خوێندکارەکانی کردووە ئەوانەی کە باوەڕیان بە ئایینی ئیسلام هەیە کە لە ناو پۆلەکەدا بەشدار بوون کە بچنە دەرێ بۆوەی کۆمەڵێک شت باس دەکا یانی زۆر دێموکراسیانە دەگەڵ بابەتەکە هەڵسوکەوتی کردووە بەڵام لەسەر ئەو باوەڕەی کە ئەو پێی هەیبووە و باسی بابەتی ئازادی ڕادەربڕینی کردووە و یەک لەوان کە لە فەرانسە میدیای ئازاد هەیە و ئەم کارانە دەکا و ڕەخنە لە پاپ و لە مەسیح و لە ئایینی ئیسلام و ئەوانە دەگرێ ئەم مامۆستایە گیانی خۆی کردە قوربانی ئەم ڕووداوانە دوای ئەمە تەشەنەی کردەوە بەڵام بابەتی ئەردۆغان بابەتێکی کاملەن جیاوازە بەڕاستی بە باوەڕی من هاوکێشەکانی وڵاتی فەرەنسا و هاوکێشەکانی تورکیا لە دووسێ وڵاتدا خۆ دەبیننەوە یەک لەوان لە لیبیا یەک لەوان لە کێشەی ئێستای نێوان ئازەربایجان و ئەرمەنستان و تەنانەت بۆ مەسەلەی لوبنانیش هەر بە هەمان شێوە بەڵام تورکیا دەیهەوێ ئەم ئیمپراتوریەی خۆی بە سەرۆکایەتی ئەردۆغان لە وڵاتانی ئەفریقا پەرە پێ بدا، لە کاتێکدا ئێمە دەبینین بەشی هەرە زۆری وڵاتانی ئەفریقای بەشی هەرە زۆریان سەردەمی خۆی کۆلۆنی وڵاتی فەرانسە بوون، فێری زمانی فەرانسی بوون، تێکەڵ بوون لەگەڵ کولتووری فەرانسە. فەرانسە ئەوەی کە بۆ خەڵکی خۆشی دەکا، بۆ خەڵکی ئەم ناوچانەی لە ئەفریقاش ئەو هەوڵانەی داوە بەڕاستی، بەڵام هەوڵەکانی ئەردۆغان دوای ئەم ڕووداوانە وەزعەکەی شێواند بە جۆرێک حەتا دەیهەوێ منافسەیەکی ئابووری لەگەڵ دەوڵەتی فەرانسەش بکا. بۆ نموونە داوای ئەوەی کرد کە کەلوپەلی فەرانسی نەکڕن خەڵک، مسوڵمانان ڕوو لە کاڵای فەرانسی نەکەن. ئەمە جۆرێک background ێکی لە پشتە کە okay ئەگەر تۆ ناتەوێت کاڵای فەرەنسی بکڕی کەواتە کاڵای تورکی بەردەستە. ئەم جۆرە شێوازە، ئەم جۆرە شێوە ڕەخنەگرتنەی ئەردۆغان و بەرگریکردن لە ئاینی ئیسلام جۆرێک تیجارەتە، جۆرێک بازرگانیکردنە، نەک بە مانای ئەوەی کە ئەمڕۆکانێ ئەردۆغان بۆتە خەلیفەی مسوڵمانان و دەیهەوێ بەرگری لە دینی ئیسلام بکات، نە بە پێچەوانەوە دەیهەوێ وەزعەکە زۆر. ئاڵۆزتر بکا و ئەو هەوڵانەی کە دەوڵەتی فەرەنسا و سەرۆک مەکرۆن دەیهەوێ لە لیبیا و لە کێشەی قەرەباغ لە نێوان ئازەربایجان و ئەرمەنستان و بە هەمان شێوە لە لوبنان کە هەوڵی ئاشتی و کۆتایی هێنان بەم توندوتیژیانە دەدات، ئەردۆغان نایهەوێ ئەم پرسە یەک بەو چەشنە یەکلایی بێتەوە، ڕۆڵی فەرانسە دەیەوێ بە جۆرێک کەمڕەنگ بکاتەوە، بۆیە هەوڵی ئەوەی داوە کە مەسەلەی بێڕێزی کردن بە ئیسلام بێنێتە ئاراوە. ئەردۆغان لە ڕاستیدا دەیهەوێ لە ئاوی لێڵ ماسی بگرێ، بەڵام ئەمەش بۆ خۆی ڕێگەچارەی خۆی هەیە و پێم وایە وڵاتانی ڕۆژاوایی دەتوانن هاوکات لەگەڵ دەوڵەتی فەڕەنسا ڕووبەڕووی ئەو هەوڵانەی ئەردۆغان بدەنەوە. زۆر باشە کاک ئاوڵات دێمە لای بەڕێزتان تۆ پێت وایە وتەکانی سەرۆک کۆماری تورکیا لە پارلمانێ بە تایبەتی بۆ AKP پارتی پارتی دەسەڵاتداری تورکیادا چ یارمەتیەک دەکا بەو دۆخێک کە ئێستا بە تایبەت لە ڕادەی جیهانیدا هاتۆتە پێشێ؟ ئەردۆغان چوار ساڵ و نیو پێنج ساڵە کە بە شێوەیەکی خێرا بەرەو بڵێن سەرەولێژی تێکچوون و داڕمان دەچێتە پێشێ. وەک باس دەکەن وەک پشیلەی ڕەجەب ڕەشێت خەریکە دەسووتێ و گەڕەکێک بە خۆیەوە دەسووتێنێ. ئەردۆغان لە بەرەو پێش بردنی سیاسەتی خۆیدا سەرکەوتوو نەبوو. سیاسەتی ئەردۆغان ئەوە بوو کە لە ساڵی 2023 دا وەک کەسایەتیەک کە لە مستەفا کەمال گەورەترە لە مێژووی تورکیادا مۆری خۆی لە مێژووی تورکیا بدا، تورکیا بکە وڵاتێک کە هەم باڵانسێک بپارێزێ لە بەینی ئیسلام و مۆدەرنیتە و هەمیش لە باری ئابووریەوە تورکیا بگەیەنێتە ئاستێک کە ببێتە جەمسەرێکی نوێ لە جیهاندا، ئاوا وارد ساڵی 2023 بێ و سەدساڵەی تورکیا بەو شێوەیە پیرۆز بکە بە قەولی خۆی، بەڵام شکستی خوارد. و لەبەر ئەوەش ئەردۆغان ئێستا بە شێوەیەکی desperate خەریکە شتێک بە شێوەیەکی desperate خەریکە هەموو هەوڵێک دەدا بۆ ئەوەی کە لە ناو خۆی وڵاتدا لە ناو لایەنگرانی خۆیدا بە شێوەیەک ڕووی خۆی یا بڵێن بچەی خۆی بپارێزێ و لە باری ناونەتەوەیشدا خۆی بە لایەنگری خەتی ئیسلامێکی بە قەولی خۆی میانەڕەو نیشان بدە لە حاڵێکدا هیچ شارەوە نییە کە ئەردۆغان ئیخوانیەکە کە تەواو تەواو لە خەتی کۆنەپەرستیدا لە بەرامبەر جبهەی شیعەدا بە شێوەیەکی خەریکی خۆی دەنوێنێ کە ناوەندی بریاردان و مەرجەعیەت لە جیهانی سوننەدا لە میسر لە ئەلاسەری میسر و لە بەڵێن لە عەرەبستان بیگۆزێتەوە دیسان بۆ لای خۆی بیگۆزێتەوە بۆ تورکیە ئەوە لە باری مەزهەبیەوە لە باری بەڵێن ناسیۆنالیزمێکی زۆر زۆر توندڕەوی تەسک بڵێن سنوورداریشەوە بڵێن بیرتەسکیشەوە هەوڵ دەدا کە لە وڵاتانی تورک نشیندا بە شێوەیەک ببێتە پێشەنگ لە ناو ئازەریەکانی ئێراندا لە ناو ئازەربایجاندا لە ناو بڵێن ئۆیغورەکانی چیندا لە هەموو وڵاتانەی کە لە ناو ئۆزبەکەکاندا هەموو وڵاتانەی کە بڵێن خۆیان بە نەسلی ئێستای تورکان دەزانن یا نەستی ئێستای بەڵێن ئۆسمانیەکان دەزانن بە شێوەیەک لەسەر دوو هێڵ کە هەردوو هێڵیش بە شێوەیەک بۆگەم بوون هەردوو هێڵش ئێستا ناتوان ڕامەکانی جیان بدەن ناسیۆنالیزمێک ئەفراتی و ئەخوانیزمێک کە لە ڕاستیدا لەگەڵ داعش و لەگەڵ ئەلقاعدە و لەگەڵ ئەو هێزە توندڕەوانە تێکەڵ بووە. ئەردۆغان دەیەوێت ئەوانە پێکەوە گرێ بدا و لەسەر بنەمای ئەوانە لە جیهانی ئیسلامدا و لە ناو موسڵمانانی دەرەوەی جیهانی ئیسلام ئەوانەی کە لە ئەوروپا و لە وڵاتانی غەربیدا دەژین ببێتە بڵێن کەسێک کە پیرۆزە لە حاڵێکدا ئەوەی کە دەیکە و ئەوەی کە ئێستا بەڕێوەی دەبا نە تەنیا هیچ قازانجێک بە ئیسلام و بە بەچەی ئیسلام ناگەیەنێ بەڵکو لە ڕاستیدا شێوەیەک ئیسلامی میانەڕەویش خەریکە بە شێوەیەک لەکەدار دەکا کە لەگەڵ ئیسلامی توندڕەو هیچ فەرقێکیان نەبێ یعنی ئەو ئیسلامەی کە ئێستا ئەردۆغان و ئیخوان ئەوە بەر لەوەی کە ببێتە حەرەکەتێکی بڵێن توندڕەو ئیخوان لەسەر بنەمای ئەساسی خۆی کە لە توند و تیژی بەدوور بوو ئەردۆغان خەریکە لەوەش تێدەپەڕێ یعنی خەریکە زەربە تەنانەت لە بچەی ئیخوانیش دەدا ئیخوان المسلمینیش دەدا لە ڕاستیدا بۆتە هاوپەیمانێک بۆ هێزە ئیسلامیە هەرە توندڕەوەکانی وەک داعش و وەک بڵێن ئەلقاعدە و لەباری بڵێن تورکیزمیشەوە خەریکە ناسیۆنالیزمێک ئەفراتی بەرەو پێش دەبە کە دەتوانێت کێشە بۆ جیهانی تورکیش بخوڵقێنێ. کاک جەماڵ ئەگەر بێینەوە نێو فەڕەنسای لە وتەکانیدا سەرۆکی. فەڕەنسا ئاماژەی بۆ کرد کە دەیانهەوێ هەندێک ئاڵوگۆڕ یانی هەندێک ڕێکاریان لە لەبەردەستە کە دەیانهەوێت لە نێو بە تایبەت لە قوتابخانەکاندا پیادەی بکەن. بۆ نموونە ئاماژە دەکات کە ئەو کەسانی کە توندڕەون دەیانهەوێ مەبەستی خۆیان بسەپێنن وەک ئەوەی کە لە جلوبەرگی دەبەرکردن بۆ وەرزشدا لە مەسلەی خوێندندا. جا پرسیارەکەم ئەوەیە ئایا ئەمە شتێکی نوێیە کە دەڵ ئاڵوگۆڕ پێک بێنن یا پێت وایە ئەو ئاڵوگۆڕە تا چەندە سەرکەوتوو دەبێت؟ بەڵێ هەرەوەی کە لە پرسیاری پێشووشدا ئاماژەم پێکرد، داخرانی پتر لە 200 ناوەندی ئاینی و مەزهەبی لە وڵاتی فەرانسە هەنگاوێکی نوێیە و دەبوایە زۆر بەر لەوە ئەم کارەیان کردبایە، چونکە ئەوان پێیان وابوو بە داخرانی ئەم ناوەندانە ڕێگر دەبن لە گەر ناوەندەکان بمێنن ئەوان ئەوە ئازادی تەواو بە ئیسلامیەکان دەبەخشن و ڕەنگە مەجالێک بدرێ پێیان بۆی کاری تێرۆریستی نەکردرێ و لە ڕێگەی ئەم ناوەندانەوە مەسەلەن هەوڵ بدرێ کە کاری ڕۆشنگەری بکرێ، بەڵام دیتیان فایدەی نییە چونکە ئەم ناوەندانە وەکو بنکەی تێرۆریستی بەکارهێنران. بەشی هەرە زۆری ئەم ناوەندە ئایینی و مەزهەبیانە سەر بە دەوڵەتی تورکیە بوون، دواجار دەرکەوت کە ئەمانە بە ناوی کاری خێرخوازی و کاری ئایینی و کاری مەزهەبی لەم وڵاتە خەریکی پارە پێدانی کاری توندوتیژین و کەسانی کەسانی هەڵگری بیری توندئاژۆیان هێناوەتە ناو خاکی فەڕەنسا و کردەوەی تیرۆریستیان پێ ئەنجام داوە. چەند ڕێکخراوەیەکی نیزیک لە دەوڵەتی تورکیە لێرە داخران و ئەوان ڕاستەوخۆ لە تویتێری خۆیانەوە داوای هاوکارییان لە ئەردۆغان و لە دەوڵەتی تورکیە کرد کە ڕێگەیان پێ بدرێت لە تورکیە درێژە بە کارەکانیان بدەن. ئەم هەنگاوانەی کە دەوڵەتی فەرانسە گرتوویەتی بەر، بۆ نموونە ناوەند هەیە لێرە کە شۆنی ژن و ژن و پیاو جیاوازە و نابێ تێکەڵ بکرێ. فەرانسە زۆر دژی ئەم بابەتەیە بەڕاستی و لە وتەکانی سەرۆککۆماری فەرانسەشدا ئەم بابەتە یەکلایی کراوە کە ئێمە بە هیچ شێوەیەک سنوور دانانین لە نێوان ژن لە نێوان پیاودا، وڵاتێکی کاملا یەکسانە، مافەکان بۆ ژن و پیاو وەکو یەک دابین کراوە. هەموو ئەم شوێنانەی کە لە ڕووی ئاینی و مەزهەبیەوە ژن و پیاو لە یەکتری جیا دەکاتەوە داخران و دادەخرێن. لە ڕووی سیستمی پەروەردەییەوە بەشی ئاماژەی بە 5000 منداڵ کرد کە لە دەرەوەی سیستمی پەروەردەی فەرانسە خوێندن و ڕاهێنانیان پێ دەکردرێ، واتە لە شوێنە مەزهەبی و ئاینیەکان خوێندنیان بۆ دەکرێ لە کاتێکدا هەموو شتێکیان بۆ ئامادە کراوە لە ڕووی ژیانی مادی و لە ڕووی ژیانی بابەتی دیکەوە، ئەم شوێنانە بە تەواوی دادەخرێن و ئەم منداڵانە دەبێ بگەڕێنەوە ناو سیستمی پەروەردەی فەڕانسە وەکو هەموو منداڵانی دیکە لە ناوەندەکانی خوێندن درێژە بە خوێندن بدەن. لە ڕووی ئەمنی و ئاسایشەوە کۆمەڵێک ڕێکاری زۆر توندیان گرتووە لەبەر کە ئێستا ئێمە دەبینین لە هەموو شارەکان هێزەکانی ئەمنی و فەڕانسە وەک بۆ خۆشی ئاماژەی کرد سەرۆک کۆمار کە پتر لە 7000 هێزی ئەمنی بە سەراسەری فەرەنسا بڵاوەی پێکراوە و بەردەوام دەبن بۆ پاراستنی هاوڵاتیان. وەکو دواین پرسیارەکە بە کورتی وڵام دەوە کاک عەوڵا لە دەرەوەی با بڵێن لەنێو وڵاتانی مسلمان دە گەلێک وڵات بەنگڵادێش ئەفغانستان تەنانەت ئێران وانە زۆر کاردانەوەیان هەبوو بەرامبەر بەو وتەکانی سەرۆکی فەرەنسا ئەمە گرفتەکە لێرە چییە؟ کەسێک سەری بڕاوە بەڵام ئەوان لە باتی لە باتی ئەوەی کە مەحکومی بکەن بەڵام وتارەکەی سەرۆکی فەرەنسا ینی هێش دەبەنە سەروی. لەبیرمان نەچێت کە هەمووی ئەو وڵاتانە لەلایەن کۆمەڵێکی دیکتاتۆرەوە بەڕێوە دەچن کە لە لای خەڵکی خۆیان زۆر معقول نییە یا بڵێن زۆر موعتەبەر نین ئەو کەسانەی کە وڵات ئەو وڵاتانە بەڕێوە دەبەن لە ژێر زەختی ڕای گشتی خۆیاندان. بۆیە دەیانەوێت دوژمنێکی خارجی دروست کەن بە تایبەت ئەو کە ئەو دوژمنە خارجیە لەسەر سێ پرەنسیپی زۆر زۆر گرنگ کە بۆ کۆمەڵگای ئێستا مەسەلەن مەسەلەی ئازادیە مەسەلەی بەرابەریە مەسەلەی بڵێن هاوبەندیە دەیانەوێت ئەوانە بە شێوەیەک ڕەش بکەن کە بڵێن ئەو ئەرزشانە یا ئەو بایەخە گرنگانە کە کۆمەڵگای ڕۆژاوایی کە بڵێن کۆمەڵگای مۆدێرنی ئەورۆ باسی دەکە لە ڕاستیدا دژی ئەرزشە دینیەکان، دەیانەوێت ئەوە وەک ئەمرازێکی سیاسی بەکار بێنن بۆ ئەوەی کە لە ناو خۆدا وەک ئەمرازی سیاسی بەکاری بێنن، لە حاڵێکدا کۆمەڵگای خۆشیان لە بەرامبەر ئەواندا هەڵوێستی هەیە و بۆ هەر هەمان ئیدئال کار دەکەن کە بە شێوەیەک بوون بە ئیدئالی جیهانی، بوون بە ئەرزشی جیهانی و ئەو ئەرزشانەن کە مرۆڤ وەک مرۆڤ تەماشا دەکەن نەک وەک ئەمرازێک بۆ گەیشتن بە ئامانجێک کە خەیاڵیە. سپاست دەکەم کاک عەبدوڵڵا حیجاب لە نۆروێژ لەگەڵمان بووی، توێژینەری سیاسی، جەماڵ نەجاری ڕۆژنامەنووس لە فەرەنسا. سپاسی هەردوولاتان دەکەم بۆ بەشداریتان لە پرۆگرامی ڕوانگە. بینەران بەڕێز هاتینە کۆتایی پرۆگرامی ڕوانگە، هەتا حەوتووی دابێت هەر بمێنن بە سڵامەت.